لپاش قیرانی دارایەوە. هەر جاری بە بیانوویەک، وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستان بە فشاری ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان پشکنین بۆ کەسانی خاوەن پێداویست و موچەخۆری ئەو وەزارەتە ئەنجام دەدا. ئامانجیش لەو کارە بۆ کەمکردنەوەی موچەی موچەخۆرانی وەزارەتی کارە بە تایبەتەوە کەسانی کە خاوەن پێداویستن. ئەوەش کەسانی خاوەن پێداویستی نیگەران کردووە. پێنج ساڵە بەتەمایی زیاد بکا کەچی بڕیان، کەچی کەمیان کردەوە. ئەمە وەکو سوکایەتی کردنیەکە، نیوە سوکایەتی کردنیەکە بە کەمەندامان لەلای ئەڵێ نوشتنتان بۆدانی لەلای ئەلێمە هەشتان بۆ زیاتەکەین لەلای ئەیبڕن و کاگە زۆر کەس نیەتی بڕات 1500 بدەتەوە ڕقەیەکی هەدا بۆ ئیمزایەکی دکتۆر و ئەنجا بڕا بۆ خەسخانە و ئەنجا بڕا بۆ سلێمانی بۆ فەس و ئەمانە خۆی بۆ خۆی کێشەیە بۆ کەمەندامان. وەڵا ئەمە ئازارم هەیە پلادیار پاما نێزگەی بۆ ئەوە 29 ساڵە 24 ساڵە فەلەک کراوە لە نوسمان و مەلەیە تۆی تایزاگا ئەدەر ولا هو صار مجيء مريوا انا ولا حكومه الاخر خبز زياده هيش هنا استفاده جنيه ابو خلق والله اخ ما خلق خوان قرم بيتو او ساعت وان فار برنيما او لجنه كبرياره بشكنين بو كساني خاون بيدايسي تايبت لسنوري اداري جميان انجام بدا تا استا دز بكار نبوا بروبري بەڕێبەرایەتی گشتی چاودێری و کۆمەڵایەتی گەشەپێدانی گرمیان ئاماژە بۆ دەکا کە لایەندەیەکی نزیکدا ئەو لیژنەیە دەست بەکار دەبێت. بێ ئەوەی ئاماژە بە کاتی دەست بەکاربوونی لیژنەکە بکە. ژمارەی کەمەندامانی سنووری بەڕێبەرایەتی گشتیمان ئەوانەی کە ئێستا سوودمەندن لەسەر لیستی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی بەشی کەمەندامان بریتیە لە 6500 کەمەندام کە ئێستا سوودمەندن و ژماری کەمەندام مانگانە گۆڕانکاری بە سەرادیە بەهۆی گواستنەوەی جێگای نیشتەجێبوون و بەهۆی کۆچی دوایی کەمەندامانەوە چکە تا ئێستا ئەو هاوکاریی کە پێشکەش بە کەمەندامانەکرێ منحەیە نەک موچە بۆیە گۆڕانکاری بەسەر موچەکانە منحەکانە دێت و هەروەها ئێمە 834 کەمەندامی موچە بڕاومان هەیە کە لە ساڵی 2013 موچەکانیان بڕاوە و بەداخەوە دوای بینینەوەی دوو جاری لیژنەی پزیشکی نەتوانراوە موچەکانیان بۆ بگەڕێتەوە و لەم لیژنەیەش داخلەکرێنەوە و فۆرمی پێویست بۆ ئەو مەبەستە دابین کراوە و گەیشتووەتە بە ڕێبەرایەتی گشتیمان. بە ئەنجامدانی پشکنینی زیاتر بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت حکوومەتی هەرێم موچەی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی کەم دەکاتەوە. بەڵام ئایا ئەو پارەیە کە کەم دەکرێتەوە بۆ خەزینەی حکوومەت دەگەڕێتەوە چی پێدەکرێ و بۆچی سرف دەکرێ؟ ئەوە پرسیاری کەسانی خاوەن پێداویستی تایبەتیشە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.